سلاو هاوڕیان لەم وانەیە باسی ستاتیک ئەن نان ستاتیک مێسۆ دەکەین. وەکو ئی بینێن دوو مێسۆدم هەیە لە کلاسی ئێ، کەیکیان ستاتیکە و کیان نان ستاتیکە. کاتێک مێسۆدەکان بانەکەمەوە، ئەوە لە شوازی بانکردنەوەیان جیاوازە بێ بۆ ستاتیک و نان ستاتیک. بۆ نمونە، ئەگەر بێم مێسۆدی ستاتیک بانکەمەوە لە مێسۆدێکی ستاتیکە، بۆ نمونە مین ستاتیکە، ئەو پێست بە هیچ شتێک ناکات. سەر ناوی مێسۆدەکە خۆی نووسم، ئات جەم کاوانەی بۆ دانێم جەرگە سمی کۆڵۆمێک بەم شێوەیە، هیچ مشکلی نییە. ئەگەر بێم ستاتیک لە مێسۆدێکی نانستاتیکی شابانی کەمەوە، بۆ نمونە ماڵت خۆی نانستاتیکە، بێم ئات بانکەمەوە، ئەیش بە هەمان شێوە هەر ناوەکەی و لەگەڵ ئەو دووکانەوە سمی کۆڵۆمێک هیچ مشکلێکم بۆ دروست ناکە. بەڵام کەم بۆ نمونە مێسۆدی نان ستاتیک بانەکەمەوە لە مێسۆدێکی ستاتیکە، بۆ نمونە مین، ئەوە ئەبێ ئۆبجێکت دروست کەم. یەم ئۆبجێکت بۆ کێ دروستەکەم؟ بۆ کلاسی ئێ، ئەڵێم ئێ ئەنجانای ئۆبجێکتەکە ئۆ بی جی، بۆ نمونە یەکسانە بە نیو ئێ. اینجا ئەم دووکانەیشی بۆ دانین بەم شێوەیە. اینجا ئێستا توانم ئۆبجێکتی نان ستاتیک بانکەمەوە، ئەڵێم چی؟ ئۆ بی جی دۆت مەڵت بەم شێوەیە. ئێستا بەم شێوەیە توانم نان ستاتیک مێسۆد بانکەمەوە. ئەگەر بۆ نمونە مێسۆدی کەم هەبێ نان ستاتیک بێ، واتە نان ستاتیک بۆ نان ستاتیک چۆنە بێ؟ ئەیش وەکو شێوەی ستاتیک و ستاتیک هیچ پێویست بە ئۆبجێکت ناکات. ئێستا بەم مێسۆدی کە دروست کەم نان ستاتیک بێ، ئەڵێم پابلیک ڤۆید، بۆ نمونە پرینت بێ، ناوی پرینت بێ بەم شێوەیە. یەم لێرە مێسۆدی مەڵت بانەکەمەوە کە نان ستاتیکە بەم شێوەیە، هیچ پێویست بە ئۆبجێکت ناکە. ئێسکاواتە ئەگەر مێسۆدێکی ستاتیک لەناو مێسۆدێکی ستاتیکە بانکەمەوە، ئەوە پێویست بە ئۆبجێکت ناکە. ئەگەر لە مێسۆدێکی نان ستاتیکی شابانی کەمەوە، بە هەمان شێوە پێویست بە ئۆبجێکت ناکە. بەڵام ئەگەر مێسۆدێکی نان ستاتیک لە مێسۆدێکی ستاتیکە بانم کردەوە، ئەو کاتە ئەبێ ئۆبجێکتی بۆ دروست کەم، اینجا بە ئۆبجێکتەکە بانی کەمەوە. بەڵام نان ستاتیک بۆ نان ستاتیک، ئەویش بە هەمان شێوە پێویستی بە ئۆبجێکت نییە. ئەمە ئەگەر بۆ نمونە لە کلاسەکە خۆی بانم کردەوە. ئەگەر لە کلاسێکی جیاوازە، بۆ نمونە کلاسی بیم هەیە، بێم بمەوێ مێسۆدەکانی کلاسی ئێ بانکەمەوە، ئەوە پێویستەکە لێرە ئۆبجێکتی دروست کەم بۆ نان ستاتیکەکان، ئەگەر لە مێسۆدی ستاتیک بێ یان نان ستاتیک بێ. ئێستا ئەگەر بۆ نمونە لە مەینم هەیە لێرە، بمەوێ مێسۆدەکانی ناو کلاسی ئێ بانکەمەوە، ئەوە ئۆبجێکتی بۆ کلاسی ئێ دروست دەکەم، ئەڵێم ئێ بۆ نمونە ئۆ بی جی یەکسانە بە نیو ئەی بەم شێوەیە. ئەجا توانوسا ئۆبجێکتەکان بانکەمەوە، چی ستاتیک بێ یاخود نان ستاتیک بێ. بمنا توانم مێسۆدی مەڵت بانکەمەوە کە نان ستاتیکە، وەروها مێسۆدی ئەتوانم هینیش بانکەمەوە، ئات کە ئەیش بە هەمان شێوە کە ئەو ستاتیکە بەم شێوەیە. بەڵام لە شێوازی بانکردنی ستاتیکە دوو شێواز هەیە، ئەتوانم نەجاتی ئۆبجێکتەکە بەکاربێنم، ناوی کلاسەکە بەکاربێنم، ئەتا توانم بەم شێوە بانی کەم. هەر ڕاستە بۆ ستاتیک مێسۆد بەس، بەڵام بۆ مەڵتەکە هەر بێ بە ئۆبجێکت بانی کەمەوە، چکە نان ستاتیکە. سەگەر ئەوە ئەی دانێ مێکسەرێکە بە ئیرۆر، هەر بێ ئۆ بی جیەکە دانێم، واتە بێ هەر بێ بە ئۆبجێکت بانی کەمەوە. بەڵام بۆ ستاتیک وتمان یاتە بە ناوی کلاسەکە، یاتە بە ناوی ئۆبجێکتەکە بانی کەیتەوە. بۆ جەوتمان لە بڵێن لەگەر لە کلاسەکە خۆی بانم کردەوە، بۆ ستاتیک پێویستی بە ئۆبجێکت نییە، وەروەها نان ستاتیک بۆ نان ستاتیکیش پێویستی بە ئۆبجێکت نییە. بەڵام ئەگەر لە کلاسیکە بانی کەمەوە، هەر پێویستەکە ئۆبجێکت دروست کەم، بۆ من ئەگەر مێسۆدیکە دروست کەم نان ستاتیک بێ، پابلیک ستاتیک نان ستاتیک بێ وتمان، کاتم کیوردی ستاتیک من پێویست نییە، وەمنە ناوی پرینتی دوو بێ بەم شێوە. کەم مەڵت بانەکەمەوە، ئەوە ناتوانم بەسەم وەکو ستاتیکەکە بڵێم ئەی دۆت مەڵت بەم شێوەیە.
اکبه ایرور هر به اوبجکت وانی که مکاته به اوبجکت درست کنم الیم ای او بی جی دو یکسان به نیو ای ام دو کاریش ما دانیم بمشه کلم او بی جی دو دوت ملت بمشه جایی نسر اوی باشه چکاته من مسوده بکم به ستاتیک و چکاته نستاتیک به توانین ابه بیری لکه تو لکاتی اوبجکت درست کنیشا کاتی که وقت هشته کیوردی استاتیکی ایتی ابه به بشه لکلاس که و همو زنیاری کنی لگل همو مسودگان نو کلاس که شیره که اما هشته کاتی که اوبجکت درست کنی استاتیک مثلا اتوانی لکاتی اوبجکت درست کنی بیری لکه تو که ایم مسودگان استاتیک به یا نستاتیک به بانمونه اگر مثلا من لکلاس که لیره چند اوبجکت درست کنم اگر شتیک ها بو ویستم لهمو اوبجکت کانه همان نرخی هبه او باشتر وای استاتیک به بلام اگر مثلا پیویستی کر شتیک هبه بانمونه له هر اوبجکتو والیو که سر بخوی هبه او باشتر وای نن استاتیک به بسا اگر نمونه ایک بینمو بانمونه پروگرامی درست کم با مکتبی که قرآن اگر بانمونه که تکیم اوبجکت درست کم ایچ هر طلبو ایجی طیبتی خوی هی که آتا پیسکا ایج نانستاتیک بی بلام رگزکا هر همویان کرن که آتا چی پیسکا نانستاتیک بی ابه هر چند اوبجکتم درست کر رگز هر بی کر بی رگز جگیره لبروی مکتبی کرانه که آتا رگز باشتر وایا استاتیک بی اما بکو بلای نمونه کی فاره بلم هنه و با مسودش به همه شوه قاطع لکاتی اوبجکت درست کرنه اتوانی قرار بی ای مسوده که ستاتیک بی یا نستاتیک بی باشتره با مگش نکوتای ویدیو که هوا دارم ستان لیور گرتبه تاب کاتی که خواتان لگلو.